بنەوی خۆی گەورە مێرەبان زۆر خوشحاڵ بووم ئەمڕۆ سەردانی ئەم پێشانگایەمان کرد دەمەوێت دەستخۆشی لە ڕێکخەرانی ئەم پێشانگای بکەم کە بەڕاستی لە ئاستێکی زۆر بەرز بە شێوەیەکی زۆر جوان و ڕێکوپێک ڕێکخرا بوو ئۆتۆمۆبیلی زۆر جوان لێرەدا پێشاندراوان و پێم خۆشە کە دەبیستم ڕەغبەتێکی زۆر هەیە لە هەرێمی کوردستان بۆ کڕینی ئەم جۆرە ئۆتۆمۆبیلانە هیوادارم هەموو کەسێک ببێ بە خاوەنی ئۆتۆمۆبیلی خۆی و بگا بە ئاواتی خۆی هەر سەرکەوتوو بن.